تێکۆشەرانی دیموکرات لە شار و گوندەکانی کوردستان بە بۆنەی ساڵ ڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان کار و چالاکی جۆراوجۆر بەڕێوە دەبن. قارەمانانی دیموکرات بە بۆنەی دوی ڕێبەندان ساڵ ڕۆژی دامەزرانی کۆماری کوردستان لە شاری سنە چالاکی تەبلیغیان بەڕێوە برد. ئەو شوێنانەی چالاکیان تێدا بەڕێوە چووە بریتین لە گەڕەکی بەهاران و ویلاشار، شەهرەکی ساحلی، کەمەربەندی پشتی مەیدانبار، دەوروبەری زانکۆی کوردستان. ڕێبوارانی شەهیدانی کوردستان لە شاری بۆکان یادی دوی ڕێبەندانیان بەرز ڕاگرت و پەیمانی وەفاداریان لەگەڵ ڕێبازی شەهیدان نوێ کردەوە و لەو پەیوەندیدا زۆربەی دەرگا و دیوارەکانی بۆکان بە پۆستەری تایبەت بە دوی ڕێبەندان ڕازێنرایەوە. ڕۆڵەکانی دیموکرات لە شاری مەهاباد بە بۆنەی ساڵ ڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان لە چەندین شوێنی جیاواز وەک شەقامی زانکۆی پەیام نوور، زەوینەکانی شارەداری، شەقامی پێشەوە و دەوروبەری، مەیدانچەی حەسەنزادە، حەوشەی نەخۆشخانە، تاقەدار، حەوشەی مردوشۆرخانە، شەقامی پەرستار، بەری شیلانن. هەروەها قارەمانانی دیموکرات لە ناوچەی ژاوەڕۆی سنە لە گوندی ساڵیان لە مزگەوت، قوتابخانە، دیاری، جادەی ئەویهەنگ، مەخابەرات و تەواو کۆڵانەکانی گوند تراکت و پۆستەری تایبەت بە دوور ڕێبەندانیان بڵاو کردەوە. لە درێژەی کار و چالاکیە تەبلیغیەکان، ئەندامان و لایەنگرانی حزبی دیموکراتی کوردستانی ئێران لە شارەدەی پەسوێ بە بۆنەی دوی ڕێبەندان بە شێوەیەکی بەربڵاو دروشمیان لە کوچە و کۆڵانەکان نووسیوە و هەروەها تراکت و پۆستەری تایبەت بەو ڕۆژیان بڵاو کردەوە. هەروەها تێکۆشەرانی دیموکرات لە شاری سونخور بە بۆنەی ساڵ ڕۆژی دامەزراندنی کۆماری کوردستان کار و چالاکی تەبلیغیان بەڕێوە برد.